بۆ زۆرێک لە قوتابیەکان ئاشنابوونی سەرەتاییانە بە قۆناغێکی دیکەی ژیانیان. ڕۆزی تاهۆنیا یەکەم ساڵی خوێندنیانە. دەستپێکی ڕۆژە سەرەتاییەکانیان بە وەرزش و یاریەکان قوتابخانەی لەلا خۆشەویستتر کردوون. مامۆسا کاوەش بە وردی جووڵە وەرزشیەکان بە خوێندکاران دەکات. چۆنەڵێین خواردن پێویستە بۆ لەشولاری ئینسان وەرزشیش بە هەمان شێوە خۆراکی ڕۆحیە. هەمان ئەگەر وەرزش نەبێت دڵنیا بە لایەنەکانی تریش ئەو گرنگی و ئەو چێژەی نابێت. دەستپێکی زەنگی خوێندن بۆ ساڵی 2022 بۆ ساڵی 2023 بە دەرکردنی چەندین ڕێنمای و ڕێکاری نوێیە، تاکو بتواندرێ پرۆسەی خوێندن لە هەرمی کوردستان ببرێتە قۆناغێکی باشتر و لەلایەن وەزارەتی پەروەردەشەوە یەکەی سەرپەرشتیارە پەروەردەییەکان ڕاستپێراون، تاکو بتواندرێت ڕۆژانە سەردانی زۆری لە قوتابخانەکان بکەن و بەدواداچوون لەسەر هەر کەم و کوڕەیەک لە ناو قوتابخانەکاندا بکرێت. لە ڕوانگەی نووسراوی وەزارەتی پەروەردەوە وەکو یەکەی سەرپەرشتیارەتی پەروەردەی ڕۆژهەڵات لەگەڵ یەکەی چالاکی وەرزشی ڕۆژهەڵات چەند قوتابخانەیەکمان دیاری کرد بۆ ئەوەی کە ئەم ڕێنمایانی وەزارەتی پەروەردەی جێبەجێ بکەین بە تایبەتی ڕێنمای وەرزشیەکان کە لە ڕێنمایەکە جگە لە وەرزش و هونەر کە سوودی لێ وەرەگیری ڕۆژانە لەم سێ ڕۆژەی سەرەتایی قوتابخانە بابەتەکان ئینتیمای نیشتیمانیە زایدن بە فیڕۆنەیانی ئاوە پاراستنی ژینگەیە. بە بڕیاری وەزارەتی پەروەردە بۆ ئەم ساڵی پرۆسەی خوێندن دەبێت گرنگی بە دەرسە هونەری و وەرزشیەکان لە پاڵیشیدا هەفتانە وانەیەکی تایبەت دیاری بکرێت بۆ وتنەوەی ئەو ڕێنمایانی کە کار لەسەر هۆشیارکردنەوەی خوێندکاران دەکات بۆ پاراستنی ژینگە و خۆشویستنی نیشتیمانەکەیان. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.